ئەمڕۆ 14 ی 2ی 2009 بە پشتیوانی خوای پەروەردگار لە زنجیرەی کۆمەڵکاری و گۆڕانکاری تەکمیلەی دەرسی ڕابردووەکەین لە دەزگاکانی پەروەردەی ئیسلامی و مەیدانەکانی. ئەمڕۆ باس لە تەکمیلەی مەیدانەکانی پەروەردەی ئیسلامیەکەین. دەرسی ڕابردوو چوار ئایەتی کە باس لە چوارچێوە و بازنەی گشتی تەبلیغەکە ئەکا کە خوای پەروەردگار ئەفەرمێ، هو الذی بعث فی الأمیین رسولا منهم یتلو علیهم آیاته ویزکیهم ویعلمهم الکتاب والحکمە، لە چوار ئایەتە لە چوار ئایەتە لە بەقەرە دوو و لە جومعە و هەروەها لە ئالی عیمران ئەیە. یەکەم تیلاوەتی قورئانە، دووهەم تەزکیەی نەفسە، سێهەم فێرکردنی کیتاب و حیکمەیە. باسم لەوانە کرد و وتیشم کە مەیدانەکانی پەروەردەی ئیسلامی چوار مەیدانی سەرەکین. مەیدانی یەکەم مەیدانی عەقیدەی ئیسلامیە. ئیسلام بەبێ بایەخدان بە عەقیدەکەی بینای هیچ شتێکی نەکردووە. لەبەرئەوەی عەقیدەی ئیسلامی لە پەروەردەی ئیسلامیە ئەساسێکی سەرەکیە، هەر وەکو چۆن هەموو بینایەک ئەساسی خۆی ئەوێت. بۆیە ئەبینی 13 دانە ساڵی ڕەبەق لە مەککە غەیری ئەم عەقیدە ئیسلامی هیچ شتێکی تری لە شەعائیری تەعەبودی یعنی لە دروشمە پەرستنەکان نەدابوونێ. هەروەها لە شەرع و سنووری ئەحکامەکان هیچی بۆ ڕێک نەخستبوون، هێشتا ڕێگای دابوون شەرابیش بخۆنەوە، بەڵام عەقیدەیان لە خواپەرستەکە بەهێز بێ، لە دیندارێتەکەیانە جددی بن، ئیش و کاریان لەبەر خاتری خوای پەروەردگار بکەن، هەستی مەسئولیەتی قیامەتیان لە دڵ و دەروونا بەرز بێ، ڕوحی کۆمەڵکاری و گۆڕانکاری و گیانفیداییان بۆ خۆیان زۆر بێ، سەمع و تاعەیان لەگەڵ موسڵمانانا زۆر بێ، بە مەعنای وەلائیان بۆ موسڵمانان بێ، انما ولیکم اللە ورسوله والذین آمنوا، بەرائەتیان تەبەڕاکردنیان لە کافران بێ، ولو كانوا أولي قربى، ولو لەوانەش بن کە لێیان و نزیکن و خزم و کەس و کاریانن. بیناسازی یەکەم بیناسازی عەقیدەیە. باسم لە موعجیزە کرد لە قورئانی پیرۆزە کە خوای گەورە باس لە موعجیزە ئەکا و چۆن ئەو عەقیدەی پێ تەسبیت کردوون بە موعجیزەی قورئانەکە خۆی، ئەنجا بە مەعنای ئایەتەکانی هەموو کە هێناوەتەوە مەعنای موعجیزەمان باس کرد و پەیوەندی و هەروەها بورهاندن و سەلماندن و هەروەها پەند و ئامۆژگاری وەرگرتن. ئەنجا وتیشمان کە خوای پەروەردگارە فەرموێ وإذا بدلنا آیة مکان آیة والله أعلم بما ينزل قالوا إنما أنت مفتر بل أكثرهم لا يعلمون. ئەم ئایەتانە کە خوای پەروەردگارە فەرموێ یەکێ بێنینە شوێنێکێکی ترەوە حەسەب ئەو قۆناغانەی پەروەردەکردنی ئەم ئینسانانەیە. یتلو علیهم آیاته هەمووی لە بەپێی قۆناغی پەروەردەکردن و گۆڕانکاریەکانی ئەو کۆمەڵگەیە ئەم ئایەتانە ئەهاتنە خوارەوە. ئەوانەی شوێنکەوتووی دینەکە بوون خۆیان پەروەردە کردبوو، لە ناخیانا بە تەقوا، لە دەرەوەیانا بە تەعلیماتی پێغەمبەر صلی اللە علیە وسلم، و ئەندامێک بوون وزە و ورەی خۆیان بە گەڕ خستبوو لە وەلاء و بەرائێکی پاکە لە هەموو توانایەکیانە کە بۆ خزمەت پێغەمبەر بوو صلی اللە علیە وسلم، لە ئیمامەتی ئەو بەڕێزە کۆ بووبوونەوە بۆ ئەوی گۆڕانکاریەکانە بەسەرا بێنن. گۆڕانکاریەکانیش کە یەکەم جار بەسەریا هێنان لایەنی عەقڵیان بوو. بۆیە بایەخدان بە جانیبی عەقڵی شتێکی موهیمە لە ئیسلامە. ئەم عەقیدەی بەو شێوەیە تیا زەرع کردن کە قەناعەتیان لە ناخیانە بۆ دروست ببێت کە هەموو شەرعەکە ڕاستە، هەموو دینەکە ڕاستە، هەموو بۆچوون و پێناسەکانی ئەم دینە ڕاستە، وەحی و پێغەمبەرێتی ڕاستە، تەنهایی خوای پەروەردگار ڕاستە، زیندووبوونەوە و حەشر و حیساب و مەسئولیەتی قیامەت هەمووی ڕاستە. ئەم قەناعەتانەی لە ناخا دروست کردبوو. دوای ئەو هاتە سەر مەیدانی تەزکیە. تەبعەن لە ئیسلامە هی ئەوە نیە بڵێن لێگەڕا تا عەقیدەی تەواو کرد، نا، چونکە ئەو ئایەتانەی کە تەرکیز ئەکەنەوە سەر وەحدانیەتی خوای پەروەردگار و نبوەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم، زیندووبوونەوەی ڕۆژی دوایی و هەستی مەسولیەتی ئەوێ لە ئایەتە مەدەنیەکانیشا هەن. نیهایەتی هەموو ئایەتە مەدەنیەکان ئەبینیتەوە هەر تەرکیز ئەکەنەوە سەر ئەو جۆرە شتانە، باس لە ئەحکامی تەڵاق و ئەوانەش ئەکەنەوە بۆ نموونە، چونکە هەمووی پێکەوە هاوتەریب تەریب و هاوبڕ لەگەڵ یەکترا بوون. خوای پەروەردگار لەم لاوە تەوجیهی ئەم ئینسانەیە کرد بۆی عەقیدەی دامەزرێ، بەڵام لە هەمان کاتە فێریە کرد چۆن تەزکیەی نەفسەکە. تەزکیەی نەفسی خۆی موهیم بوو. تەزکیەی نەفس لە ئیسلاما بایەخێکی زۆر گەورەی هەیە، بۆیە ئەفەرموێ، یتلو علیهم آیاته، کە قۆناغ بە قۆناغ ئاڕاستە کردنیانە، دوایە فەرموێ، ویزکیهم. یزکیهم یەعنی پاڵفتەیان ئەکا، چاکسازیان فێرەکا، گەشە و نەشونمایان پێ ئەدا. گەشە و نەشونما پێدانی ئەم ئینسانە یەعنی چی؟ بە زمانی ئەم سەردەمە وتم، لە ئەڵقەی ڕابردووە باسم کرد، وتم لە علم النفسا پێ وترێت تعدیل السلوک. ڕاستکردنەوەی ڕەفتار و ڕەوشتی چۆن ڕاست ئەکرێتەوە؟ پێی وترێ ئەڵێ انتزاع ما هو غیر مرغوب فيه وتعزیز ما هو مرغوب فيه، یعنی ئەو شتەی کەوا لە کۆمەڵگەکەیە یان لەو بیر و باوەڕەیە قبوڵ نییە ئەوانەی لێ دەرکرێ. چۆن ئێمە هەموو جارێک ئەڵێین بژارکردنی نەفس لەو سیفەتە ناهەموارانەی کە تیایەتی لە کوفر و فسق و فجور و نیفاق و ئەنجا لە تەکەبور و شوێنکەوتنی هەوا و هەوەس و هەروەها لە غەیبەت و نەمیمەت و لە گوێ نەدان بە کاتی خۆی و یان لە بەخیلی و چاو چنۆکی و پیسکەیی یان لە تووڕەبوون و ڕق و بوغز و منافەسەکردن لەسەر دنیا، ئەم جۆرە شتانەی کە ناومان ناوتمان بژار ئەبێ دڵ و دەروونت بژار کەی، ئەمە یعنی انتزاع ما هو غیر مرغوب فيه. ئەنجا پڕیەکەیتەوە لە چی؟ لە خۆشەویستی خوای پەروەردگار، ئەنجا لە خۆشەویستی مسوڵمانان، لە وەلاء بۆ مسوڵمانان و مناسەرە کردنیان. تەزکیەی ئینسانەکە بەم شێوەیە، تەزکیەی هەر نەفسی نییە، تەزکیەی ئەقڵێتی، تەزکیەی جسمێتی، تەزکیەی دەروونێتی، لە ناخی ئەیگۆڕێ. ئەنجا عادات و تەقالیدەکانی، ڕەفتاری هەڵسوکەوتی، دید و تێڕوانینەکەی بۆ ڕاست کردەوە لە لایەنی عەقیدەوە، بەڵام ڕەفتار و ڕەوشت و نەریتەکانیشی دیسان لە دەرەوە بۆ ڕاست دەکاتەوە بۆی پاڵفتەی کە هەروەکو چۆن لە ناخیا دڵ و دەروونەکەشی لە کوفر و فسق و فجور و عصیان و هەوا هەوەس هەمووی پاک کردبۆوە، شوێنی لە شوێنی ئەوەشا خۆشەویستی خوا و پێغەمبەری خوای خستبووە ناوە. ئەم ڕەفتار و ڕەوشت و تەزکیە پێکردنە شتێکی موهیمە. سەیری کەن لە ئایەتێکا کە خوای پەروەردگار لە سورەی شەمسە هەموو ئەیزانین، خوای پەروەردگار باسی لەم نەفسی ئینسانە کردووە، بەڵام سەیری کرد بە چ ئوسلوبێکی بە قووەتی قورئانی خۆی لە چەند ئایەتێکە چۆن باز لە تەزکیەی نەفسەکە و حڕێتی داوەتەوە دەست ئینسانەکە خۆی. تۆ خۆت مخەیەری، خۆ دەتوانی تەزکیەی نەفسی خۆت بکەی، خۆش دەتوانی تەدمیری کەی، خۆ دەتوانی ڕێگای مزگەوت بگریتە بەر، خۆش دەتوانی بڕۆی بۆ باڕێک و لەوێ بکەویتە ڕەقسکردن و خواردنەوە هەتاکو مڕەبی هەر لەوێ بی. بۆیە خوای پەروەردگارە فەرموێ سەیری کەن برایانی بەڕێزم، با ئایەتەکان چەند ئایەتێکە بیخوێنمەوە، هەرچەنە جەوی ئێستای ئێمە جەوی تەفسیری قورئان نیە، بەڵام مهمە لە تەربیەتی قورئانە دائیمە ڕوو بکەینەوە قورئان، لە تەربیەتی نەفسمانە مهمە لە تەربیەتی نەفسمانە دائیمە ڕوو بکەینەوە قورئانی پیرۆز. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها. ئەمە دە ئایەتی سورەی شەمسە. هەرچەنە وەکو وتم مەجالەکە مەجالی تەفسیرکردنی نییە، بەڵام بەس بە شێوەیەکی گشتی و عابر وەکو ئاماژەیەکی سەریع باسی بکەم. خوای پەروەردگار سوێن دەخوا بەم دروستکراوانەی خۆی، سوێن دەخوا بە خۆر والشمس وضحاها، لەو کاتێک کە چێشتەنگاوە. ئەو کاتی کە چێشتەنگاوە دنیا چەند ڕووناک بۆتەوە، چەند پاکە. ئەگەر لە هاوی نابوو، ئەگەر لە زستان نابوو، چەند خەڵک پێویستی بەوە هەیە کە تینی گەرماییەکە زیاتر ببێ و بەرەو گەرمتر ئەڕوا. ئەمە پەیوەندیەکی دڵ و دەروون و ژیری پەیوەست دەکاتەوە بە خۆر. ئێستا ئێمە لە ڕووی عیلمیەوە زانین 93 ملیۆن میل لێمانەوە دوورە، تیشکی ڕۆژەکەی بە 8.6 دەقیقە ئەگاتە سەر ئەرز. یەک تۆز دوورتر بوایە 94 ملیۆن میل بوایە هەموو ڕەقە بووینەوە لەسەر، نزیکتر بوایە هەموو ئەسووتاین. لە مەدارێکە ئەگەڕێ لە خولگەیەکە، هەموو مادەیەک کە تایەتی تەحەولەکە ئەگۆڕێ بۆ دەنگ، بۆ تیشک، بۆ نور، بۆ بزوتن. دێتە سەر والقمر إذا تلاها، مانگ کە بە دوای ئەوە دێتەوە. مانگ هەر لە خۆتەوە کە تەماشایەکەی خەرمانەیەکی پیرۆز بە دەوریاوێتی، هەست پێکەی هەمووی نورە، هەست بە نورێکیش ئەکەی لە دڵتایە. پەیوەندیەکی زۆر ڕۆحی هەیە لە نێوانی ئێمە و ئەم گەردوونە مەئنوسەیە، وەکو سەید قوتب ڕەحمەتی خوای لێ بێ فەرموێ مەئنوس یەعنی هاودەنگی ئێمەیە. کابرای شاعیریش ئەڵێ ئەی مانگ من و تۆ هەردوو هاودەردین. لە هەموو زمانێکا شاعیران سەیری مانگیان کردو و تەشبیهیان کردو بە یارەکانیان و یان غوربەتی خۆیان لە لای ئەو باس کردو. ئونسێک بووە، هاودەنگێک بووە. لەگەڵ ئەم کەونە مەئنوسەیە باسەکاتەوە دوایی ئەفەرموێ والنهار اذا جلاها. ئا ئەم ڕۆژەی کە سەر زەمینێک دێ و هەرچی هەیە ئەیخاتە ڕوو، هەرچی شاراوەی شەو هەیە خەڵک نەی ئەبینی لە مەسافەی 100 مەتر و 200 مەترەوە، ئێستا ڕۆژ هەمووی وای لێکرد لە مەسافەی کیلۆمەترەوە ببینرێ. ئا ئەم ڕۆژە بە قووەتەی کە تیشکەکەی خۆی ناردۆتە خوارەوە ئەم هەمووی ڕووناک کردۆتەوە. والسماء وما بناها والليل إذا يغشاها والليل إذا يغشاها. لەگەڵ ئەم هەموو فسق و فجور و کار و کردەوە لە ڕۆژا کرا، سەیرەکەی خوای گەورە إذا يغشاها ئەڵێ یەک تەبەقەی تەنکە، پەردەیەکی تەنک، قوماشێکی ڕەشی تەنکە و هێنای بەسەر هەر هەموو گەردوونە، بەسەر هەموو سەرزەمینە، هەرچی هەبوو هەمووی داپۆشی. دوای ئەوەی کە خۆر دەرکەوت، ڕۆژ هەمووی بینا کرد و هەمووی ئاشکرا کرد و دەری خست. والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها. ئا ئەم ئاسمانە و کە چۆنی بینا کردو. ناویە بیناکردن. سەیری ئەم بیناسازیە گەردوونیە گەورەیە برایانی بەڕێزم، هەر ئەستێرەیەک پەیوەستە بە ئەستێرەکانی ترەوە بە جازبیەتێک، هیچیان یەک خەلەلێکیان تیا دروست نابێ، بە چرکە تیانە دروست نابێ، بە بستێ لێیان دروست نابێ، چونکە بارستەکانە گۆڕێن، هێزی ڕاکێشان زیاد دەکات. ئەم کەشکەشانانەی کە ئێستا کەشفن 15,000 ساڵی تیشک لێمانەوە دوورن، بە ملیارات ئەستێرەیان تایە، بە ملیارات کەشکەشانیش هەیە. ئا ئەم هەموو بیناسازیە گەردوونیە گەورەی کە هەیە، خوای گەورە ئەیخاتەوە پێشچاوی ئەم نەفسە، سوێندی پێ ئەخوا والسماء وما بناها والأرض وما طحاها. ئەم سەرزەمینەی کە هەم تەختە هەم هێلکەیی خڕە، هەم بەو شێوەیە لە بەردەستی هەموو کەسێکا دەستەبەر بووە، ئاسان مسەخەر بووە، ئەنجا دێتە سەر نەفس و ئەفەرمێ ونفس وما سواها. سوێند دەخواتەوە ئەمجارە بەو نەفسە، ئەم نەفسی ئینسانە دوای ئەم هەموو سوێندە. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها. ئەم هەموو سوێندە لەبەر چی یا ڕەبی خوایە؟ ئەفەرمێ فألهمها فجورها وتقواها. خوای پەروەردگار ڕێگای خراپەکاری و چاکەخوازی پیشان داوە. وهدیناه النجدین انا هدینا السبیل انا هدیناه السبیل انا هدیناه السبیل اما شاکرا و اما کفورا. لە سورەی ئینسان ئەفەرمێ ئێمە ڕێبازی هەردووکیمان نیشان داوە، شوکرانە بژێری یا کوفرانە بژێری. دوای ئەمانە ئەفەرمێ قد افلح من زکاها وقد خاب من دساها. هەی ئافەرین سەرفراز و سەرکەوتوو ئەو کەسەیە کە پاڵفتەی دەروونی خۆی کردووە و تەزکیەی نەفسی خۆی کردووە، و ئەو کەسەش کە خستوێتیە ژێر پێی خۆی و شوێن هەوا و هەوەسی خۆی کەوتووە، ئەوە قوڕی بەسەر خراپەکاریەکی کردووە و خۆی مەسئولە لێی. جا سەیری ئەم ئوسلوبی قورئانە دوای ئەوەی دید و تێڕوانینی تۆی بردەوە بۆ هەموو ئاسمانەکان و بۆ زەوی، بردیەوە بۆ شەو و ڕۆژ، بردیەوە بۆ خۆر و مانگ، بردیەوە بۆ هەموو کەون، هێنایەوە سەر نەفسی ئینسان و حڕیەتەکەی دایەوە دەستی خۆت بۆ باڕچی یا بۆ مزگەوت، هەردووکی هەر لە لای خۆت. بەڵام ئەگەر چووی بۆ مزگەوت خوای گەورە یارمەتی دەرت دەبێت بەوەی کە وەحی ناردۆ، پێغەمبەرانی ناردۆ، کتابێکی ناردۆ، قورئان و سوننەتێ لە بەردەستایە بۆی ڕێبازەکەت بۆ ڕۆشن بکەنەوە. ئەگەر چووی بۆ باڕ ئەوە شەیتان لەوێ تەوجیهت دەکا، ئەو ڕێبازی خۆیت بۆ ڕوونەکاتەوە، یعنی بۆت تاریکەکە کەلێنی ترت بۆ دۆز بەرەو کوفرە ڕۆی. ئەو کوفر سوبلە، ڕێبازی زۆر جیاوازە، ڕێچکەی زۆرە، بەڵام پەیامی خوای پەروەردگار یەکە. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات. ئا بەم شێوەیە دێت تەزکیەی نەفسی ئەم ئینسانە ئەکا وەکو ژیر بێژی ئەیبا بەرەو گەردوون بیرکاتەوە بیرکاتەوە لەم هەموو کەشکەشانانە لەم هەموو ئەستێرە زۆرانە 15,000 ملیار ساڵ ئەستێرەت لێ دوور بە ساڵی تیشک کە لە چرکەیەکا 386 کیلۆمەترە بڕێ وا بزانم کێ لە بیرێتی ئەومان بۆ بنووسێ لەم مەسافە زۆرەیە لەم مەسافە زۆرەیە ئەبینی خوای گەورە باز لە گردون هەمووی ئەکاتەوە و ئەتێنێتەوە سەر نەفسی خۆتەوە فەرمە مەسوولێتەکەی لەسەر شانی خۆت. ئەنجا زۆر زەروریە ئەم ئینسانە کە تەزکیەی نەفسی خۆیەکە دوورکەوێتەوە لە هەموو قیەمێکی غەیری قیەمی ئیسلامی، بێ بەرەو قیەمی خواپەرستی، بێ بەرەو وەحی، بێ بەرەو ئەوەی کە ڕۆحی پەروەردەکە وەکو کە فکری پەروەردەکە ڕەفتاری ڕەسەنترەکات.